لە خەوەکە هەستابوو تەواو یانی ئەو خوایە ئەوە چ ڕوودایە. ئەمن سەرەتا زگماک بوو واتە کەڕ و لاڵ بوو یانی نابیست بوو نە جێت هەیە نە زمان هەیە. ئەو کاتەی شەوەکەی بوو وەکو خەون بیتی مژدەیەکیان دایتی مژدە یانی وەکی برێم مژدەیەکی دایە وەکو سوپرایزی موعجیزە ڕوودا. نانا منداڵەکە حەمدوڵا کێشەیمان نیە. هەموو ساخ و خێزانەکە ساخ و بەس مە خوشک و براکە برەک ماتی. پێش ئەو خەونەکە بوو ئەمن لە ڕووی تەقوا ناسوی دیندار بوو بەڕاستی ئەوە ئەمە لە یەکێک پەیامەکە لەسە قورئان و ڕوونی ئاشکرا دیارە دەبینی ئەوە ئیشی خوایە خوا هیدایەتی داتی بەڕاستی. بەڵێ سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بینەرانی پایتەخت میدیا. هاتوومەتە مالی هۆشمەند یاسین، هاولاتییەکی دانیشتووی شاری هەولێرە، هەروەک خۆی باسی دەکات دوای ئەوەی کەوا لە زگماکەوە کاتێک کە لەدایک دەبێت توانای قسەکردن و بیستنی نابێت، بەڵام دوای تێپەڕینی 20 ساڵ بە هەوڵ و ماندووبوونی خۆی توانیویەتی کەوا توانای بیستن و گوێگرتنی بۆ بگەڕێتەوە دوای ئەوەی کە بەیانییەک لە خەو هەڵدەستێت و گوێی لە دەنگ و قسەکانی ماڵەوە دەبێت، ئیتر هەست دەکات کە توانای بیستنی بۆ گەڕاوەتەوە. من نامەوێ زیاتر قسە بکەم، زانیاری زیاتر لە خۆی وەردەگرم. کاک هۆشمەند ئەگەر بفەرموویت ئێرە سوپاست دەکەم. سڵاوت لێ بێ ئەم کاتەت باش. سوپاس دەکەم بەڕێزتان بەخێرهاتی بەخێرهاتی بەڕێزتان دەکەم ئەزیەتشمان کێشانە بەخێر بێ سەر چاو. ئەمن سەرەتا زگماک بوو واتە کەڕ و لاڵ بوو یانی نابیست بوو نە جێت هەیە نە زمان هەیە یانی توانا گوێ گرتیش نەبوو وەکو هەردوو قەپات بووە توانا قسە کردیش نەبوو یانی نە گوێ نە زمان نەبوو لە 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 پاش لە پێش 20 سال بوو ئەو کاتەی شەوەکەی بوو وەکو خەون بیتی مژدەیەکیان دایتی مژدە یانی وەکی برێم مژدەیەکی دایە وەکو سوپرایزی موعجیزە ڕوودا لە خەوەکە هەستابوو تەواو یانی ئەو خوایە ئەوە چ ڕوودایە یانی بەڕاستی ئەم شۆک بوو قسە کردنیش بڕێک باشتر بووە زۆربەی کاتەکانی خوێندنەوەی کتێب بوو ئەوەی گوێگرتن نەبوو زمان قسە کردنیش نەبوو زمانی قسە کردن وەکو ئاژەڵان لێ دەهاتی هیچ نە وشەی تێدەگەی نە پیتیش تێدەگەی ئەوی ڕاستەکەی لە خەونەکە ئەوە بوو پێش ئەو خەونەکە بوو ئەمن لە ڕووی تەقوا ناسوی دیندار بوو بەڕاستی ئەوە ئەمە لە یەکێک پەیامەکە لەسە قورئان و ڕوونی ئاشکرا دیارە دەبینی ئەوە ئیشی خوایە خوا هیدایەتی داتی بەڕاستی پاش مەسەلە ئەو شتەکە ڕوودا دەنگی ئەوەی ئەوەی شمشال بوو هەردەهاشتێکە ناوی گوێ بوو وەکو ڕادەکێشێ مەسەلە سس دەنگێکی ئەوها بوو ئا دەنگێکی ئەوها بوو سس هاترکە ناو گوێ گوێش دەریریری ئەوە دەنگی دێ ئەوە دەبینی لەو لا ئەوە ژاوە ژاوە دێ ئەوە دەبینی ئەو لا دەنگی سارێ دێ ئەوە دەبینی ئەو لا کەسێ وا قسەی دەکا. زۆربەی ڕۆژانە بە لایەنی کەم چار سەعات، دوو سەعات بەیانیە، دوو سەعات پاش عەسران، دەبی کتێب و جەریدە زۆر بخوێنەوە بە بەردەوامی لەسە ئەم پیتە و وشە هەتا زمان دەبتەوە. زمانی ئاماژەکە بەسەر ئەوەی نابیستە شە نەک سیاسەت لە هەموو بوارەکان. بەلێ بواری سیاسی، بواری وەرزشی، بواری فەرهەنگ و بواری ئایینە، بواری پزیشکی هەموو بوارەکان. مەسەلە بواری سیاسی دەرێ بواری سیاسیت ئەوهایە، سەرۆکەکانی سەرۆکەکانی ئەوها، برێ سەرۆکی کوردستانە، سەرۆکی حکومەتە، سەرۆکی پەرلەمانە، سەرۆکی دادوەریە، ئەوە زمانێکی عالەمی نیە ستاندارە و برێ وەرزشی وەرزش ئەوها تۆپانیە، ریازەیە، ئەوە نادیە، ئەوە هەلبژاردنە مەسەر ناوی یانەکانی ئەوروپا هەموو دەزان مەسەر برێ ریال مەدی ئەوەیە بەرشلۆنی ئەوهایە چێلسی ئەوهایە ئەوە کاس عالەمەیە ئەوە برێ لە بواری وەرزی بواری دین دین ئەوها قورعانە ئامۆژگاری دەکەی لەو لەو بوارانەی بە باشی ئەوانی تێدەگەم مەسەلە زمانی ئاماژە. بەلێ ئەوە باوکە پێش مەسەلە خێزان و خێز ژنیش مینە سێ دوو مدارە حەم هەردووکیان عەمر خوا کە خێزانەکەش عەمر خوا خێزانی سێیەمی مەسەلە ئی دووەمی نازانم لەسەر چ بوو جیابوونەوە ئی سێیەمی ئەلئەسا داکمە خزمی چیان. ئا مەسەلە بابی بە داکی دەرێ چژی پلکێم داکم بە بابی دەرێ کوڕی خارمە. خەلەلێکی هەیە خەلەلەکەی نەقسی هەیە وەلی هات ئەو ئەو زمانکەی برێک یانی ئەگەر هیدایەتم دێ هەندت هەیە مەسەلە کێشەشی هەیە بەس ئەوەش دەبی ئیشاڵا ئەگەر. ئەمە منداڵەکانت؟ نا نا منداڵەکە حەمدوڵا کێشەیمان نیە هەموو ساخ و خێزانەکە ساخ و بەس مە خوشک و براکە برەک ماتی. ئیشاڵا خوای گەورە شفای سەلامەتی ئەوانیش بداتن ئەزیەتمان دای. ئیشالە بەڕێزی سوپاس دەکەم بۆ کەنالەکە ئەزیەتشمان کێشا چاوەکەم. زۆر زۆر سوپاست دەکەم. بەڵێ بینەرانی پایتەخت میدیا ئەمەی بینیتان و گوێبیستی بوون لێدوانی کاک هۆشمەند یاسین بوو بەڕێزیان هەروەک خۆشی ئاماژەی پێکرد و پێش چاوپێکەوتنەکەشمان ئاماژەی بەوە کرد دوای ئەوەی کە لەدایک بوو هەر لە زگماکیەوە کێشەی بیستن و قسەکردنی هەبووە هەم توانای قسەکردنی نەبووە هەمیش نابیست بووە بەڵام دوای 20 ساڵ بەیانیەک لە خەو هەڵدەستێت و گوێی لە قسە دەبێت ئیتر هەست دەکات کەوا گوێیەکانی بوونەتەوە، دواتریش بە هەوڵدان و بە ڕاهێنانکردن لەسەر خوێندنەوەی زۆر کە دەبینین خۆشی ئاماژەی بەوە کرد پێی وتم کەوا زیاتر لە 4700 کتێب لە ماڵەکەیدا هەیە ڕەنگبێ هەموویانی نەخوێندبێتەوە بەڵام بەشی زۆریانی خوێندووتەوە و ڕاهێنانی لەسەر کردوون بۆ ئەوەی توانای قسەکردنی باشتر ببێت، لە ئێستادا وەکو دەیبینن و قسەی بۆ کردین وەکو کەسێکی ئاسایی قسە دەکات، هەرچەند بێت لەگەڵ ڕاهێنانی زیاتر بەرەو باشتر بچێت. ئەمە دواین زانیاری بوون کە لەسەر ئەم بابەتەی کاک هۆشمەندمان بۆ گواستنەوە.